خۆشەویستان سڵاوتان لێ ببن لە شاری لەندەنم. ئەمڕۆ لەم ڤڵۆگە تایبەتەیە گەشتێکەکەین بە ناو شارە جوانەکەی لەندەن، بێگومان شارێکی تەواو گەشتیاری سەرنجڕاکێش. ئەم ڤڵۆگانە بۆ ئەوە نییە کە حەز و خۆشەویستی ئەم وڵاتانە بۆ گەنجی خۆمان بخەینە ڕوو، بەڵام شارێکی گەشتیاری ئیشەڵڵا ڕۆژێک دێت هەمووان بە فیزە و بە گەشتیاری بتوانن سەردانی ئەم وڵاتەکەن. کەمێکی ترە ڕۆین، ئەوەی کە لە پشتی منەوە دیارە کاکە میران پیشانتانەیە لەندەن ئایا ئەو چەرخ و فەرخە گەورەیە، ئەوش بێگومان هێڵەکانی قیتار و گواستنەوەیە. ئێمە ئێستا بەسەر ڕووبارەکەی ئاڕۆین، ئەو گەشتێکی تایبەت بە یەکەوەکەین. بەلەمی جوانی گەشتیاریش لێرە هەیە، خەڵکێکی زۆر توانن ئەگەر بێنە لەندەن سواری ئەو بەلەمانە بن و گەشتێکی زۆر زۆریان پێەکە. دیارە بێگومان لێرە چەندین بینا و باڵەخانی زۆر زۆر گەورە هەیە کە بە ملیۆنان پاوەنی تێچوە و دیزین و با بڵێن دیزاینی باڵەخانەکانیان ئەوەندە سەرنجڕاکێشە پیاو زۆر جار تێڕامێنە بەرامبەریان. ئێ ئەوە کاکە میرانە دایرەکتەری ئەم ڤڵۆگەیە، کاکە ئێڤارە، ئەمەش کاکە ئیبراهیمی ئامۆزامە لە شاری چەتامە وانە چەتام. ئەمڕۆ هاتووین بۆ خۆمان گەشتێکی تایبەتێکین بە نێو لەندەنە. میران گیان باشی؟ زۆر باشی. تایبەتە لەندەن چۆنە بەلاتەوە؟ خۆشە زۆر. خۆشە؟ ئەڕۆ سەبات دۆز مایکەکە لێکەمەوە. زۆر. لەندەن تایبەتە لەلاو؟ هەر زۆر تایبەتە بەڕاستی، شارێکی زۆر خۆشە یعنی هیواتخواز ئیشەڵڵا فیزە و بگاتە ئاواتەکانی خۆی، بێت لێرە گەشت بکات. کەس بە نایاسایی نییە، وایە کەس بە نایاسایی نییە، هەموو کەسێک بتوانێت بە یاسایی بێ زۆر تایبەتە. ئەمە برایمی ئامەزامە. برایم چۆنی؟ باشم مامۆستا. 3 ساڵە نەمبینی وایە؟ بەڵێ 3 ساڵ تەقریبا. خۆشە بەریتانیا؟ زۆر خۆشە، بەحرە. بەحرەکەی ئاوە. بەحرە. بەریتانیا بەحرەکەی ئاوە. بەحرە. کاک ئێڤەر چۆنی؟ قوربانم کاک ئاری جان، زۆر سوپاس. چۆنە ئێرە بەلاتەوە؟ وەڵاهی لە خوا بەزاوێ. ژیان کردن قورسە؟ ژیان قورسە بەڵێ، لە هەموو شوێنە قورسە، بەڵام ئیتر گونجانە و ئیتر ئینسان گرنگ ئەوەیە بتوانێ خۆی ڕابێنێ. خۆی ڕابێنێ و بنیادێکی بۆ خۆی دانێ لێرە. ئێوە شکور باشە، هەموو شتێکتان باشە لێرە، یعنی گەنج ئەوەی کە بێوێت لەم وڵاتەیە ئەتوانێ بەدەستی بێنێ یان ئەرکەکە ئەوەندە قورسە کاتی پێویستە؟ وەڵاهی کاک ئاری بەڵێ، ینی بڵێم ناتوانین، بەڵێ بە تەئکید دەتوانیت، دەتوانی بنیادی خۆت بنێیت، دەتوانی ئەو ئامانجەی لە مێشکتایە، ئەو شتانی خەونانی کە بە مناڵی هەت بوو، هەر وەک هەر گەنجێک ئەتوانی پێی بگەی لەم وڵاتە، بەڵام بە تەئکید زۆر قورسە، لەبەرئەوەی تۆ دیت لەم وڵاتە لە سەرەتاوە دەست پێکەی، لە خاڵی سفرەوە دەست پێکەی، ئەبێ خۆ بنیاد نێی لە ڕووی زمانەوە، لە ڕووی ئیش و کارەوە، culture. با لێرە بۆستین ئێ. هەمووی زۆر زۆر جیاواز ئەبێ، بەڵام ئینسان لە هەوڵدان نابێ بۆستێ، دڵنیاش بە بە هەوڵدان سەرکەوتوو ئەبی. باشە یەک شت ئەمەوێ زۆر بە کورتی پێم بڵێن، ئەو کاتی کە هاتن بە یەختە چییە لە تۆ لە کوێوە هاتی برایم؟ من لە ئیتاڵیاوە هات، لە تورکیاوە بۆ ئیتاڵیا. بۆ ئیتاڵیا بە یەخت. بەڵێ. باسێکی کورتی ناو یەختەکەم بۆ بکە، ئەو دیمەنە ئێستا گەر پارەشە بەنێ دووبارە یەکەیتەوە؟ ئێستا گەر ئەم وڵاتەم لەسەر تاپۆکەن دووبارەی ناکەمەوە. ئەوەنە مەترسیدارە؟ زۆر زۆر، یانی risk ێکە بە ژیانی خۆتەوە ئەیکەی. تۆ هەفتەیەک لەناو ئەو ئاوەی ناو ئەو بەحرەی هیچ شتێک دیار نییە جگە لە شینایی، شینایی ئاسمان و ئاو، هیچ شتێکی کە نابینی. ئەی تۆ کاک ئێڤار دووبارە یەکەیتەوە؟ وەڵای مەحاڵە. مەحاڵە. زۆر زۆر مەحاڵە، لەبەرئەوەی بەجدی ڕێگاکی ناخۆشە و پڕ لە مەترسیە و یانی وەکو جەنابشت فەرمووت هیوادارین ڕۆژێک وای لێبێ وڵاتەکەشمان وەکو گەنجانمان وەکو هەر گەنجی هەر وڵاتێکی کە بە ڕێیەکی قانونی و ئاسایی و لە ڕێی فیزاوە بێن ان شاء اللە. دەستتان خۆش بێ. ئینجا ئەمڕۆ بڕیارمان ناوە لەگەڵ میرانیش بێگومان ئەو کامێرەمان و هەموو شتەکان ئەوە گەشتێکی تایبەت دەکەین لەگەڵمان بن بڕۆین. جا ئەمانەی کە لێرەن بازاڕن هەمووی دانراون تایبەتن بە کریسمس و پێشوازیکردن لە ساڵی نوێ. کەمێک ترەگەینە لەندەن ئای، بەرزیەکەی زۆر زۆر بەرزە. هەندێک زانیاریتان لەسەری بۆ خەمە ڕوو کە زۆر سەرنجڕاکێشە. پێم وابێ ئەمە یەکێکە لە بەرزترین ئەو چەرخ و چەرخ و فەرقی پێڵێن چی پێڵێن؟ چەرخ و فەلەق، چەرخ و فەلەقی پێڵێن وانە؟ چەرخ و فەلقە یەکێکە لە بەرزترینەکان. هەندێک زانیاریتان بۆ خەمە ڕوو، بەڵام لێرە. هەندێک بازاڕیان داناوە بۆ کریسمس و یادەکان، خەڵکێک زۆر لێرە خواردنە خوا، باڕی تایبەتی تایە بۆ خواردن و خواردنەوە و ئەگەر بیرانیش تەماشای کە لە دوورەوە سەعاتەکەشمان لێ دیار. ئیتر لێرە وردە وردە نزیکە بینەوە لە لەندەن ئای، چاوی لەندەن. لێرە هەم ساحەیەک یاخود شوێنێکی زۆر زۆر فراوانە، بازاڕێکی تایبەتە و لە هەمان کاتدا شتێکی زۆر سەرنجڕاکێش. پێشەوەی باسی لەندەن ئایکەم، لێرە گروپی میوزیک هەیە، معنی ماڵێن تاکژەنیەکەن و ئەتوانن بۆ خۆیان لێرە بڕە پارە کۆکەرەوە. اینجا لێرە کەسانێک ئاوا خۆیانەکەنە ڕۆبۆت، خۆیانەکەن بە ڕۆبۆت و دڵی مناڵ و دڵی کەسانێک خۆشەکەن و بەم جۆرە پارە پەیا ئەکەن. بێگومان زۆر تایبەتە، ڕێک جوڵەکانی هەموو ئەو کردارانەی کە ئایکا ڕێک هاوشێوەی ڕۆبۆتە تایبەتە، بەرەوەی ئەگەر تەماشاکەی زۆر خۆی ڕاگرێ و کەسانێک ئەوەی کە بینیم دیمەنێکی زۆر جوان کافێکی بۆ هێناوە، زانێتی ماندووە بێ، زانێتی کەسانێک لێرە کارەکەن زۆر زۆر مرۆڤ دۆستن، بەڕاستی مرۆڤ دۆستی لێرە زۆر زۆر تایبەتە. ئەمەی کە لە بەردەمیا وەستاوم چاوی لەندەنە یان لەندەن ئایا یەکێکە لە بابەتە سەرنجڕاکێشەکانی ئەم وڵاتە لەندەن و شاری لەندەن، بێگومان کە بێگومان 32 کابینەیە بە پێی زانیارەکانی من، 32 کابینە، هەر کابینەیەک 25 سەرنشین ئەگرێت و ئەمەی پێشتان بڵێم لە ساڵ 1998 لە سەردەمی سەرۆک وەزیرانی ئەو کاتە تۆنی بلێر ئەمە کراوەتەوە و ژمارە سیانزەی تیانی، واتە ئەگەر سەرەکەوی 32 کابینەیە، بۆ نمونە ئەگەیتە کابینی ژمارە 12، ئەژمێری یەک دوو سێ چوار 12، ئەبێ بڵێی 14، ناتوانی سەرکەوی لە ژمارە 13، لەبەرەوەی ئەمانیش پێیان وایە ژمارە 13 ژمارەیەکی شوومە، لەبەرەوە نەکا لەو ئاسمانە شوومی بێنێت چی بکەی. شتێکی سەرنجڕاکێش و تایبەتە. هەمومان یادگاریمان هەیە لەگەڵ یەکێک لە کەسە سینەمایە دیارە کۆمیدیەکان چارلی چاپلن. بێگومان کەسێک لە شێوەی چارلی چاپلن بەم جۆرە لە یەکێک لە شەقامەکان go away go away kick him out. بێگومان بەم جۆرە لێرە کاری خۆیان دەکەن. Nice to meet you Mr. Charlie Chaplin. Oh, you can. ئەڵێ ناتوان گوێم لە هیچ بێت. باشە ئەمە شتێک بڵێم لێرە، ئەمان لێرە ئەم نمایشانەکەن بۆ دڵخۆشکردنی و کەسانێک کە سەر شەقام و پارەش کۆکەنەوە، بەڵام ئێمەش دەتوانین. بڕە پارەیەک دابنین، بەڵام لە هەمووی گرنگتر لە هەمووی گرنگتر payment cash یانی، واتە تۆ گەر بە cash یش ناتوانی پارە بەی ئەتوانی بە کارت. بزانین چیانەوێ. ئاه سێڵفیمان لەگەڵ ئاکرێ، باشە دەی دواجار ئێمە لە vlog ەکەیان selfie یش دانین. نا لێ زانێت زۆر باشەوە setting ی کامێرەکەکە ئاو بە black بە ڕەش و سپی. Thank you very much. Thank you. شتێکی تایبەت. ئەم بەشە زۆر گرنگە، خەڵکێکی زۆر ئەلم شوێنە وێنە ئەگرێت چونکە زۆر بە جوانی دیارە. ئەمە بەم جۆرە بە وێنەی ڕەش و سپی وێنە دەخەنە سەر توانە ڕەنگاو ڕەنگیکە میرە ڕەنگاو ڕەنگەکەی. Okay 2 pound خەڵک 10 pound ببورن وێنەکانیان تۆمارەکەن و کامێرەکەش کامێرێکی زۆر میرانی چاوەڕێ باشە دیمەنەکان زۆر جوانن لێرەوە خەڵکێکی زۆر لێرە هاتوونەتە ئێرە ئینجا دیمەنی ناوڕەسیشی لێ بە هەندێک دیمەنتان پیشان بەم کەسانێکی زۆر یەنە ئێرە. سەمیران ئەیەوێت وێنەیەکی ئاوا بگرێ. بەدڵتە؟ Ah, it's nice. Yeah? It's nice. Okay. Huh? It's coming now. Okay, good. Great. You have this with, with color? No. No. Black and white. Yeah. It's black and white. تەنها ڕەش و سپی ئەوە وەرەقەکەی تێیەکا و Okay. ئەوە میران کەوتە ناو ڕۆژنامەوە. میران گیان هەستە چییە کەوتیتە ناو ڕۆژنامەوە؟ خۆشە؟ Okay. خۆشەویستانەمی کایبینین The National COVID Memorial Wall واتە دیواری یادەوەری ئەو کەسانەیە کە لە بەڕیتانیا بە کۆرۆنا کۆچی دواییان کردووە سیرکەن ژمارەکەیان نووسیەوە لێرە. 245830 کەس بە کۆرۆنا گیانیان لەدەستداوە. ئینجا شتێکی ئەمانە دڵیان بۆ کردن وەکو یادەوەریەک و نووسراویشە لەوێ تکایە لەسەری مەنووسن تەنها ناوەکانیان تەنها ناوی ئەوە بنووسەکە کۆچی دوایی کردووە ئێستا بۆ نمونە جانگ یۆنگ ئەنجا زۆر هاوڵاتی وڵاتی تریشی تیا لەواچێ ژاپانی تیاابێ وڵاتەکانی تری تیاابێ عێراقی تیاابێ ناوی هەموویان نووسراوە بۆ نمونە ئەیبینین ئەمە ئێستا عەبدوڵڵا عەلی بن مبارەک عەرەبە زۆر کەسی تایە لێرە معنی ناوەکانن هەمووی نووسراوە تەماشای ئەم دیوارەکە گەر هاوکارم میران توانە پیشانی با هەتا کوێ سوورە ینی هەتا چاو بڕکە ئەم دیوارە سوورە 245000 ئەو ژمارەی کە باسم کرد دڵی تایبەت دانراون و ناویان لەسەر نووسراوە و وەکو یادەوەریەک وە لێرەش بە زمانی ئینگلیزی کۆمەڵێک ڕێنمایی دانراوە کە لە 2020 ئەم کەسانە بە بە پەتای شومی کۆرۆنا کۆچی دواییان کرد. خۆشویستان ئیتر نزیکە بینەوە لە سەعاتەکەی لەندەن ئەو ڕەمزە هەرە دیارەی بەڕیتانیا کە دواتر پێتان ئەڵێم ئەم سەعاتە بۆچی دروست کراوە ئەم سەعاتە لە ساڵی 1959 تەواو بووە تا ئەمڕۆ یعنی ئەگەر ئێمە چەند هەندێک کاتمان کەم ماوە بۆ نزیک بوونەوە لە سەری ساڵ تقریبی تەمەنی نزیکە بێتەوە لە 162 ساڵ ساڵێک گڕەگرێت واتان سەعاتە دەسووتێت، بەڵام پەرلەمانی ئەم وڵاتە بڕیارە دەن ئەم سەعاتە جارێکی تر نۆژەن بکەنەوە، دروستی بکەنەوە، چونکە سەعاتەکە ڕەمزی بەهێزی و power ی ئەم وڵاتە دەرەخات و وەکوتمان ساڵ 1959 ئەم سەعاتە دروست کراوەتەوە و ساڵانەش یعنی چەند ساڵ جارێکیش نۆژە نەکرێتەوە. بەڵام یەک شت بزانن لە کاتی نۆژەن کردنەوەی ئەم سەعاتەیە زۆر زۆرە کاتی زۆرە خایەنێت من ساڵێکیان هاوڕێکم پێ وتم چەند ساڵێکی پێچوە تا نۆژەنیان کردوتەوە واتە بە یەک ساڵ نۆژەنی ناکەنەوە بەڵام یەکێکە لەم ڕەمزە هەرە دیارەکان هەر گەشتیارێک دێتە ئەم شارە لێرە وێنەیەکە گرێت وێنەیەک تۆمارەکە لەگەڵ ساعتەکە و ڕاستە خۆش بەرامبەر بە لەندەن ئایا و نزیکن لە یەکتری و خەڵک لێرە هەم دیمەنە جوانەکانی ئەو پاسە دوونهۆمیانە پیشان ئەیات کە لێرەدا دەڕۆن و دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە بەڵام یەک شت لێرە هەیە هەندێک یاری لێرە ئەکرێت بە پێشەوانەی یاسایە هەندێک یاریە زۆر جار بە تایبەتی لە هاوینانە کەسانێک گەین لە ژێر هەندێک پەرداخە شتە شارنەوە دە یانی لە بەرچاوی خۆت ئەیخەنە دانەیەکەوە تۆ بە چاو ئەزانی لەوێ بەڵام لەوێ نییە و چەند کەسێکیش لە دەوری کۆبوونەتەوە هەمویان یەک تیمن واتە دەیانێت پارە کۆکەنەوە بەڵام ئەو کاتی کە پۆلیس لێرە بێت ئەوانم کارە ناکەن ناوێرن بیکەن ئەمە هێڵی پاسکیلە بێگومان لێرە بەشێک لەو کەسانی کە هاتچۆ دەکەن پاسکیلە وەکوتمان پاسە دوونهۆمیەکانیش بەم جۆرە گەشتیار ئەگوازنەوە واتە چەندین point ی جیاوازەیە لەم شارەیە کە شوێنی گەشتیاریە بەم جۆرە پاسەکان گەشتیار سەرەکەون و لە نێو headphone ی تێدایە و باسی یەکەن واتە باسەکرێت کە ئەم شارە چین و نقطە سەرەکیەکانی گەشتیاری لێرەیە باسەکرێت دیمەنی زۆر جوانی هەیە و سەعاتەکەش هەموو سەری سەعاتەکان لێ ئەیات و دەنگێکی زۆر زۆر بەرزی هەیە و خەڵکی ئەم ناوچەی هەمووی گوێیان لێیەتی. ئەم پاسکیلانە. Yeah, give me a large. Yeah. You change now? بەس شوێنێک ڕووناکی هەبێ ڕووناکیمان بینی. ئارێزین چۆن؟ لە کۆتایی ئەم ڤڵۆگە ئەمەیە پێتان بڵێم مێژووی ئەم تەلەفۆنانە ئەم تەلەفۆنە سوورانە کە مێژوویەکی زۆر دیاری هەیە لە لەندەن خەڵکێکی زۆر وێنەی لەگەڵ ئاگرێت ئەم تەلەفۆنانە تا ئێساش هەندێکیان کارەکەن لە ساڵی 1924ەوە دانراوە لە لەندەن و سەرەتا ڕەنگەکەی ڕەش بووە خەڵک ئاوایەتە ژوورەوە بۆ یادگاری وێنەی لەگەڵ ئاگرێ بەڵام بێگومان ئیشەکەن ئەگەر تەماشاکەی ئەڵێ coin ی تێکەوتەوە توانی کاری پێ بکەی ڕەنگی سەرەتا ڕەش بوو دوای کردیان بە سوور گونجانیان لەگەڵ ڕەنگی ئەو پاسانەی کە لە لەندەن وەکو هێما و سمبولێکی جوانی ئەم شارە دانراوە هیوادارم ئەم vlog ەتان بەدڵ بووبێت subscribe و like ی channel ەکەمانتان بیر نەچێت بۆ ئەوەی بتوانن ڤیدیۆی دواتر ببینن و بتوانن چێژ لەو دیمەنانە وەرگرن کە ئێمە لەم گەشتەدا ئێمە بۆمان خستنە ڕووی هیوادارین بەدڵتان بێت.